ڕاپرسیەکان ئەوەی کە دەنگدەری سەرۆک ترامپ بێ هەر دەنگدەری سەرۆک ترامپ بێ، ئەوەی دەنگدەری دیموکراتەکان یا بایدن بێ هەر دکتۆر هەر دەنگدەری بایدن و دیموکراتەکانە بێ. کاتێ ئێستا لێرە بە total، یعنی بە کۆمەل، 6% ئەو کەسانە ماونەتەوە کە جارێ دوودڵن دەنگ بە نابێ. بەڕاستی زۆر شتی نەگۆڕیوە. Debate ەکە ڕاستە بە پێی 74 سەرکەوتوو بوو و ئێمە با بڵێن بەڵگەکەش ئەوەیە دوێنێ شەو، با بڵێن بە کاتژمێری کالیفۆرنیا سەعات 6 دەستی پێکرد، 7:30ی کالیفۆرنیا تەواو بوو. لە بینی 7:30 تا سەعات 9 ئێمە 27 دانە ملیۆنمان کۆ کردەوە وەخو بەخشیش بۆ هەڵمەتەکانی هەڵبژاردن. ئەمە بەڕاستی پارە کۆکردنەوەیکی زۆرە لە ماوەی 12 ساعت. ئێمە سەرکەوتوو بووین، بەڵام لەگەڵەوە بەڕاستی ئەمڕۆ هەڵبژاردن لە ئەمریکا هەڵبژاردن نییە لەسەر بنەمای سیاست. ئەمڕۆ هەڵبژاردن لە ئەمریکا هەڵبژاردنە لەسەر بنەمای ئایدۆلۆژی. شەپایە بووە لە هەڵبژاردنی ئەمریکا ئەمجارە، ئێمە و ئەوان. کە ئەوان باسی ئێمەکەن ئەڵێن ئەوان، ئێمەش کە باسی ئەوانەکەین ئەڵێن ئەوان. ئەو ئەمریکایی ئەوان لە خەیاڵیانە هەیە بۆ ئێمە دەست نایە، ئەو ئەمریکانی ئێمەش لە خەیاڵمانە بۆیان دەست نایە. هەتا گەشتۆتە ڕادێ هەندێک کەس ئەڵێ بایدن هەڵبژێرێ من ئەمریکا بەجێڵم و هەندێک کەسیش ئەڵێ سەرۆک ترامپ هەڵبژێرێ ئەمریکا بەجێڵم. ئەوان بە سەرۆکی ئێمە ئەڵێن هەڵیش بژێرێ سەرۆکێکی نائاساییە و ئێمەش بە بایدن ئەڵێن هەڵبژێرێ سەرۆکێکی نائاسایی. کەواتە بەڕاستی نە debate ئەمڕۆ، نە قسەکردن، نە rally ەکان، نە کۆبوونەوە خوتبەی سیاسی لەوانەیە 1% بڵین ڕێی دەنگدەر بگۆڕێ، بەڵام با بڵین دەنگەری ئەمریکی بووە بە دوو جیهانی جیاواز، دەنگەرێکی بۆ سەرۆک ترامپ و دەنگەرێکی بۆ بایدن، لەسەر ئەساسی ئایدۆلۆژی، لەسەر ئەساسی سیاست نییە. ئەگەر ئێوە دقەتیشمان دوێنێ لە شتەکانە بە هیچ شێوەیەک زۆر باسی سیاسەتی دەرەوە نەکرا. کاتە گەشتۆتە دەنگدەری ئەمریکی هیچ گرنگێکیشی نییە لە سیاسەتی دەرەوە. سیاسەتی ئەم هەڵبژاردنی ئەمڕۆ هەڵبژاردنی ئایدۆلۆژیە، یا تۆ سەوت بۆ سەرۆک ترامپ ئەڵێیت ئەبێت کۆماریت، یا سەوت بۆ دیموکراتەکان ئەڵێیت و چەپی. سیاست بە سیاست و پلان ئەمڕۆ لە هەڵبژاردنی ئەمریکا بەڕاستی باوی نەماوە و کەسیش باسی ناکات.